سڵاوتان لێبێ. باشە ساغ بێ. باشی؟ الحمدلله. ناوی بەڕێزە؟ چۆ؟ ناوت چیە؟ ناویم هەدیە. هەدیە. هەدیە خان. بەخێر بێن سەر سەر و سەر چاو. خەڵکی کوێن؟ ئێ قامشلۆ. قامشلۆ. سەر سەر و سەر چاو. سڵاو لێبێ. سپاس چۆنی؟ باشی؟ ناوت چیە؟ دیانا. دیانا. ئەی تۆ گوڵی جوان؟ نەسلی. نەسلی. ئەڵڵا لەو ناوە خۆشە. ئەی تۆ؟ پەروین. پەروین. بێریڤان. بێریڤان. بەخێر بێن سەر سەر و سەر چاو. سەرچاوە. پرسیارێکمان ئامادەیە، وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات. باشە؟ بەس ئەبێ ئەو گوڵە جوانە شتێکی خۆشم پێشکەش کا. تەواو دەرێن. باشە؟ باشە. با بێمە ئێرەوە، بێمە بەینتان. پرسیارەکەمان ئەوەیە چ ئەندامێکی لەشی مرۆڤ کاتێک کە ڤایرۆسێک ڕووی تێدەکات بەرگری دەکات؟ سێ اختیارتان ئەیەمێ. فەرموو. پێست، خوێن، مێشک. پێست. تۆ دەڵێی پێست. تۆ دەڵێی چی؟ ئیم ئەژی دبێژم پێست. تۆ دەڵێی پێست. زۆر چاکە، دەستان خۆش بێ، وەڵامەکەتان تەواوە. پیرۆزە، بوونە خاوەن خەڵات. خەڵاتێکمان بەنێ بۆ ئەم خاتوونە بەڕێزە. فەرموو، ئەو خەڵاتی ئێمەیە بۆ تۆ. گوڵی جوان، چی دەکەی؟ تۆ دەخوێنی؟ ئا. لە پۆلی چەنی؟ یەک. ئەی ئافرین، زیرەکی؟ ئا. زۆر چاکە، دەست خۆش بێ. ئەی تۆ سترانی خۆش دەزانی بۆ من ببێژی؟ ئا. دەی یەڵا سترانێکی خۆشم بۆ ببێژە. یەڵا وەرە لای من. دەی ئەوەش بگرە بەدەستەوە. ئافرین. بێژە. یا دایدا مسایدا ئەسڵ کناسێ لام راتم حەواسێ لام. ئەوە گۆرانی چی بوو بۆت وتم؟ عەرەبی بوو؟ سۆرانی بوو. سۆرانی بوو یان عەرەبی بوو؟ ئەی بۆ سەوتە بەرز ناکەی؟ دەی بۆم بڵێ، سێری من کە، سێری من کە بۆم بڵێ. مختیا دایدا ون های دایدا ئەسڵ کناسێ لام خەڵەس. خەڵاس، دەست خۆش بێ، زۆر سپاس بۆ تۆ، دەستان خۆش بێ، سپاس، زۆر سپاس.